سڵاوتان لێبێ ئازیزانم، ئێوارەتان باش، هیوادارم تەندروست باش بن. هاتینەوە لاتان بە تەوەرێکی تازە. ئەنجا ئەمڕۆ کۆمەڵێک بابەتمان بۆ ئامادە کردوون و کۆمەڵێک هەواڵ باسەکەین و کۆمەڵێک زانیاری جیاواز جیاوازتان پێدەین، جیا لەوەی کە هەواڵێکی دڵخۆشکەرمان هەیە بۆتان. و ئەمڕۆ بەگشتی باسی نەخۆشی Crohn's دەکەین و هۆکارەکان و چارەسەریەکانی هەمووی بە وردی ئەخەینە ڕوو ئەمڕۆ لەگەڵ ڕاسانە. سڵاو لێبێ ڕاسان، چۆنیت؟ گیان سڵاو لێبێ، من زۆر باشم، هیوادارم تۆ و بینەرانیش هەمیشە باش و تەندروست باش بن. وەکو لیندا ئاماژەی پێیا، ئەمڕۆش بابەتەکەمان زۆر گرنگە، باس لە یەکێک لەو نەخۆشیانە ئەکەین کە سیستەمی بەرگری جەستەی مرۆڤ خۆی پەلاماری ڕیخۆڵەکانەیە و تووشیەکا و ئەم نەخۆشیە ناسراوە بە نەخۆشی Crohn's. تەبعەن یەکێک لە نیشانە زۆر سەرەکیەکانی هەوکردنە. ئێمە جۆری نەخۆشی جیاوازمان زۆرە لە هەوکردنی ڕیخۆڵەکانە، بەڵام نەخۆشی Crohn's یەکێکە لەو نەخۆشانەی کە زگماکە، یانی لە ڕێگەی جیناتەوە، لە ڕێگەی دایبابەوە بۆ تەگوازرێتەوە و دواتر بابەتی ژینگە و بابەتی ئەو سیستەمی بەرگری خۆ چۆن لە مناڵییا گەشەی کردووە، ئەمانە هەمووی هاوکارن بۆی کە لە چ تەمەنێکە ئەم نەخۆشی Crohn's ە دەربکەوێت. تەبعەن نەخۆشی Crohn's یەکێکە لە نەخۆشیە ئیزعاجەکان، بەڵام خۆشبەختانە ئێستا چارەسەری زۆر باشی هەیە. کۆمەڵە چارەسەری بایۆلۆژی هاتووەتە ئاراوە کە سیستەمی بەرگریەکە هێور ئەکاتەوە، نایەڵێ زۆر هێرش بکاتە سەر ئەو بەشەی ڕیخۆڵە کە بەرپرسە. زۆر جار لە کۆتایی ڕیخۆڵە باریکە و لە سەرەتای ڕیخۆڵە ئەستورەیە ئەم بابەتە دروستە بێ. ئەوەی کە بینرێ برین لەم شوێنەیە ڕووەیە، هەوکردن ڕووەیە، زۆر جار چاڵی سوور کە لە شێوازی خوێن و برینە خۆی پیشانەیە. زۆر جار کەسەکە ئەگەر زۆر دۆخەکە خراپ بێت، لەگەڵ پیساییە خوێن هەیە و بە بەردەوامی هەت ڕەنگە هەست بە ئازاری ڕیخۆڵەکانی بکە. زۆر باشە، بەس پێش ئەوە ئەمەوێ باسی بابەتێکی ترمان بۆ بکەی ڕاستان. ئەمەوێ هەواڵێکی دڵخۆشکەرمان بیتێ، بە تایبەت کە لە سلێمانیا ڕوویداوە کە ژیانی دایکێک و کۆرپەلەیەک ڕزگار کراوە. فەرموو ئەو هەواڵە بدە بە بینەران. زۆر باشە، تەوان لیندا، ئێمە هەموو ڕۆژێک لێرە هەوڵێین ئەو چیرۆکانەی کە لە نەخۆشخانەکانی هەرێم و بە دیاریکراوی لە سلێمانی ڕۆیە پێشکەشی هاوڵاتیان یەکەین. ئەمڕۆش دووبارە پزیشکان و نەخۆشخانەکان بوونە گەڕانەوەی هیوایەک بۆ دایکێک کە کۆرپەلەیەکی جوانی لەسکا بووە، بە هۆکاری ئەوەی ئەم دایکە نەخۆشی دڵی هەبووە و لەگەڵ سکپڕیەکەشیا دۆخێکی ناهەمواری تەندروستی هاتۆتە ئاراوە کە پێویستی بەوە کردووە زۆر بە خێرایی پزیشکان هاوکاری بابەتەکە بن و نەشتەرگەری بۆ ئەنجام بەن. تەمان خۆشبەختانە هەم گیانی دایکەکە هەم کۆرپەلەکە ئێستا سەلامەتن، بەڵام ئەگەر بێت و چارەسەری خێرای بۆ نەکرایە ڕەنگ بوو بارودۆخەکە خراپتر بێ. جا یەکێک لەو پزیشکە زۆر بەڕێزانە دکتۆر ڕاستەهایە کە پسپۆڕی نەخۆشیەکانی مناڵ و ژنان و مناڵبوونە، ببورن، ئەمڕۆ لەگەڵمانە لە ستۆدیۆ بە پەیوەندی. دکتۆر ڕازەگەر گۆ لێمانە، سڵاو لێ بێ، ئەم کاتەو باش. سڵاوتان لێ بێ، ئەم کاتی ئێوەش باش. هەر بژیت. هەر بژیت دکتۆر. سوپاسی کەناڵە جوانەکەی کورسات دەکەین کە ئێمەی بەسەر کردۆتەوانێ. هەر بژیت دکتۆر، هەر بژیت. دکتۆر باسێکی ئەو چارەخوازەمان بۆ بکەیت و کێشەکەی چی بووە بە گشتی؟ سەرەتا ئەمێ باسێکی ئەو چارەخوازەتان بۆ بکەم کە خانمێکی تەمەن 32 ساڵە، دووگیان بوو، لە 8 مانگی دووگیانێکەیە بوو، تووشی پەکەوتنی دڵ هاتبوو لە کاتی دووگیانێکەیە کە بوو بۆ هۆی تەنگ نەفەسێکی زۆر و ناڕەحەتێکی زۆر بۆ دایکەکە و بۆ کۆرپەکە، کە یعنی مەترسیکی بۆ سەر ژیانی خۆی کۆرپەکە دروست بکە، وەکو ئاوسانێکی زۆر لە پەلەکانە، هەناسە توندی، نەخەوتن، ناڕێکی لە لێیانی دڵ. بەڕاستی ئەم نەخۆشە کە هاتە خەستەخانەی ژنان و مناڵ بوون، بڕیارمان بۆیە کە بە تیمێکی هاوبەش بە سەرپەرشتی دکتۆری ژنان و مناڵ بوون بە هەماهەنگی لەگەڵ سەنتەری بوژانەوەی دڵ، چونکە پێویستی بە نەشتەرگەری بوو، نەشتەرگەریەکە زۆر مەترسیدار بوو. زۆر سوپاس بۆ سەنتەری بوژانەوەی دڵ، بۆ نەخۆشخانەی ژنان و مناڵبوونی سلێمانی کە توانیمان بە تیمێکی هاوبەش بە ستافێکی زۆر زۆر ئاستی زانستی بەرز هاوکار بین، بتوانین ئەو نەشتەرگەریی بە سەرکەوتووی بۆن ئەنجام بدەین لە سەنتەری بوژانەوەی دڵ. دکتۆری تایبەتی نەشتەرگەری دڵیشمان لەگەڵا بێ و ستافێکی زۆر جوان حاضر بکرێت بۆ ڕزگارکردنی ژیانی ئەو دایک و کۆرپەیە لە هەمان کاتدا. زۆر باشە دکتۆر تەوان، پێشەکی دەستخۆشیکی زۆر زۆرم هەیە بۆتان، دەستی ماندووبوونتان ئەگوشم. بێگومان ئەمە ئێوە کردوتانە هەڵمەتێکی زۆر گەورەیە و هیوادارم کاری لەم جۆرە باشە بەردەوام بێت. تەوان حەزەکەم کەمێ بە وردتر باسی لایەنە پزیشکیەکەیمان بۆ بکەی، چۆن دووگیانی ئەم خانمە و ئەو نەخۆشیەی پێشتر هەیبووە بەیەکەوە بوون بە هۆکاری ئەوەی بارودۆخی خۆی و کۆرپەلەکەش بکەوێتە مەترسیەوە؟ بەڵێ، پرسیارێکی زۆر جوانە بەڕاستی. هەموو خانمێک لە کاتی دووگیانیە هەنێک گۆڕانکاری فەسلەجی کە پێوترێ فسیۆلۆجی لەسەری ڕوئەیە. هەنێک لەو گۆڕانکاریانە یعنی باوەڕ چاوەڕوان کراوە، هەنێکی کەشیانەوە لە کۆتایەکانی دووگیانیە لەوانە لەسەر خانمەکە دەربکەوێت. یەکێک لەوانە لیانەکانی دڵ خێرا ئەبێت، لەوانەیە هەنێک جار هەناسەتونێکی کەمی هەبێت نەخۆشەکە، هەنێک جار هەنێک ڕێژێکی کەم. کۆبوونەوەی ئاو لە دەوروبەری سییەکان، ئەمانە لەوانەیە هەمووی ڕووبات، بەڵام ئەگەر خانمێک خۆی پێشینەی بۆ نمونە دڵی باش بووبێت هیچ کێشێکی نەبوو بەرگی هەنێک گۆڕانکاری ڕوو بەرگی هەنێک گۆڕانکاری ئەگرێ کە ڕووبە بەڵام بەداخەوە ئەم خانمە ئێمە کە هیچ نیشانێکی پێشینەی نەبوو بوو بەڵام هێواش هێواش نیشانەکانی پەکەوتنی دڵ لەسەر خانمەکە دەرکەوت لە هەفتەی 32 هەمین کە هەشتمان ئەکاتە دووگیانێکی کە بوو بۆ هۆی کۆبوونەوەی ئاو لە دەوروبەری سیەکانی هەناسەتونیەکی زۆر تێکچوونی لیانی دڵ ناڕێکی لە لیانی دڵی کۆرپەکەی هەن لە هەنێک کاتە ینی ئەمە پێویست بە بڕیاردانی خێرا هەیە بتوانانی کە ژیانی خۆی یەکەم بە دەرجە یەکەم و ژیانی کۆرپەلەکەشی کە نزیکە لە کاتی بوونەوە نابێ بڕیارێکی وا بووی کە بە بچووکی مناڵەکەش دەربێنێت و مناڵەکەش نەتوانێت ژیان بکا لە دەرەوە سیەکانی نەکرابێتەوە ئەم نیشانانەی هەیە کە لەسەر نەخۆشەکە دەرەکەوێت و ئێمەش وەکو پزیشک سپاس بۆ خوا توانیمان زوو دەستنیشانی بکەین و چەند پزیشکێکی پسپۆڕی بەڕێز لە نەخۆشخانەی ویلادە ژنان و مناڵبوون کە چەند ڕۆژێک متابعەیان کرد ئەم نەخۆشە تا کۆتا جار ئێمە نەشتەرگەرێکمان بۆ کرد ئەگینا چەند ڕۆژێک بە بەردەوامی چاودێری کراوە لە چاودێری چڕ چەند دکتۆری بەڕێز کە خەفەر بوون ڕۆژانە چوونەتە سەر نەخۆشەکە و نەخۆشەکەیان بینی و چاودێریان کردووە تا کاتی کۆتا ڕۆژ کە بڕیاری لەسەری داوە کە نەشتەرگەرێکی بۆ بکرێ. بەڵێ دەست خۆش دکتۆر ڕاز. دکتۆر ڕاز ئەگەر بە وردتر باسی چارەسەرێکانمان بۆ بکەی چارەسەرێکان بە وردی چی بۆ کراوە؟ چارەسەرەکان بە وردی بە تیمێکی هاوبەش لە بینی نەخۆشخانەی ویلادە، نەخۆشخانەی ژنان و مناڵبوون، لەگەڵ سەنتەری بوژانەوەی دڵ، چونکە ئەمە پێویستی بە پزیشکی بێهۆشکار هەیە کە سوپاس بۆ خوا پزیشکەکانی پزیشکی بێهۆشکاری کە لە سەنتەری بوژانەوەی دڵ ئەو لەو ڕۆژە مەوجود بوون زۆر زۆر بەتوانا بوون و توانیان زۆر بە وردی متابعی هەموو هەموو لایەنە لایەنەکانی نەخۆشەکەمان بۆ بکەن بە دانانی چەنەها مۆنیتەر کە پێوترێت چاودێریکردن لە کاتی نەشتەرگەریەکەیە و تیمێکی زۆر زۆر بەتوانە بەلایەنی کەمەوە بۆ 25 کەس هاوبەش بوون لەو نەشتەرگەریە من سوپاسێکی زۆرم بۆیان هەیە دکتۆر ئامانج وەکو پسپۆری نەشتەرگەری دڵ منیش وەکو دکتۆری ژنان و مناڵ بوون بەڵام تەنها کارمەندمان لەگەڵا بوون کە جێگەی دەستخۆشیە بەڕاستی توانیمان ئەو نەشتەرگەریە لەیا بە سەرکەوتوی ئەنجام بین و ئەو کارمەندانش کە لە نەخۆشخانەی ژنان و مناڵبوونی سلێمانی و کە لەگەڵمانە هاتبوون پزیشکی پلەبەندمان لەگەڵا بوو کە لەگەڵمانە هاتبوون بۆ ئەوێ بۆی بتوانین دوای لەدایکبوونی مناڵەکە دووبارە جارێکی کە کۆرپەلەکە بگوێزینەوە بۆ نەخۆشخانەی ویلادە بۆ چاودێری و بۆ پێدانی بۆ پێدانی ئۆکسجین و چکە باری تەندروستی مناڵەکەش زۆر جێگیر نەبوو لە سەرەتاوە بۆی پزیشکی تایبەتی مناڵانیش لە نەخۆشخانەی خۆمان بتوانێت سەرپەرشتی مناڵەکە بکا و سپاس بۆ خوا دەستخۆشیمان هەیە بۆ ئەوانیش کە زۆر زۆر بەدەمانەوە هاتن زۆر زۆر هاوکارمان بوون بەڕاستی زۆر جێگای دەستخۆشیە. دەستت خۆش بێت دکتۆر بەڕاستی سپاست دەکەم کە باسی بەرز نرخاندنی ئەرکی ئەو کارمەندانەشە کرد بێگومان ئێمە زۆر جار لە نێو نەخۆشخانەکانە ڕاستە پزیشکی نەشتەرگار و پزیشک بەگشتی ئەمانە ئەرکەکەیان زۆر پیرۆز و گەورەیە بەڵام ناکرێ ئەرکی ئەو کارمەندانەش لە بیر کەین یانی کە بەردەوام چاودێری ئەم دۆخی ئەم دایک و مناڵاکەن جا دکتۆر بێگومان دکتۆر حەزەکەم بچمە لای بابەتێکی کە باسی دۆخی دایکەکە و هەم مناڵەکەشمان بۆ بکە لە ئێسایا دۆخیان چۆنە و لە داهاتووە ئایا هیچ مەترسیەک ماوە لەسەر تەندروستیان؟ بۆ لە وەکو دۆخی دایکەکە سپاس بۆ خوا دۆخی دایکەکەش و مناڵەکەش زۆر زۆر جێگیرە چونکە توانیمان بە ئەمبولانس مناڵەکە دووبارە بگەڕێنینەوە بۆ ژێر چاودێری پزیشکی لە نەخۆشخانەی مناڵبوونی سلێمانی زۆر باشە و دایکەکەش لە دوای یەک ڕۆژ لە دوای نەشتەرگەریەکە سوپاس بۆ خوا گەڕاوەتەوە بۆ ماڵەوە و چاودێری چاودێری تەندروستیمان کردووە لە نزیکەوە و زۆر زۆر باشە و لە داهاتووشە ڕێنماییمان بۆ ئەو خانمانە ئەوەیە کە کە هەموو خانمێک کە دووگیانە بێ پێش پێش دووگیان بوون لە کاتی دووگیان بوونە لەژێر چاودێری پزیشکی تایبەت تابێ بۆی ئەگەر حاڵەتێکی نەخوازراوی لەمانە ڕوویە زوو پێی بزانرێ بتوانێت ژیانی خۆی کۆرپەلەکەی ڕزگار بکرێت و تووشی تووشی حاڵەتی نەخوازراو ئینشاڵا نەبن. بەڵێ دەست خۆش دکتۆر ڕاز زۆر سپاس کە لەگەڵمانا بووی هەر بژیت دەست خۆشیو لێ ئەکەین. زۆر زۆر سپاستان ئەکەم و بە هیوای سەرکەوتن بۆ کەناڵەکەشتان. هەر بژی زۆر سپاست ئەکەین. جا بەڕاستی ڕاسان مایەی دەستخۆشی و مایەی دڵخۆشیە کە دکتۆری لەم شێوەیە بە توانا و لێهاتوومان هەیە لە لە کوردستان بە گشتی وە لە سلێمانی بە تایبەتی. دووبارە وەکو باسمان کرد چیرۆکی ئەم جارەشمان نەخۆشخانەکان و پزیشکە پسپۆڕەکانمان بوون بە هۆکاری ئەوەی کە هیوا بۆ خێزانێ بگەڕێنەوە لەم جارە بۆ دوو کەس هەم بۆ دایکەکە و هەم بۆ کۆرپەلەکەش. بێگومان. چیرۆکێکی جوان بوو دەستخۆشیان لێ ئەکەم دووبارە و هیوادارم هەڵمەتی لەم جۆرە جوانە بەردەوام بێ. لیندا با وردە وردە بچینە لای تەوەری سەرەکی بەرنامەکەمان و هەواڵەکانی ڕۆژمان. تەوان بابەتی ئەمڕۆمان وەکو باسمان کرد لەسەر یەکێک لە نەخۆشیەکانی Crohn's ە بەڵام باس لە کۆمەڵی هەواڵی جیاوازیش ئەکەین بە نمونە هەواڵی یەکەممان باس لەم شیرینکەرە دەستکردانە ئەکا لیندا ئێستا لە نێو خواردنەوە گازیەکانا هەیە زۆر جار لە نێو شیرینیەکانا هەیە ئێستا بەشێکی خەڵک وەکو چارەسەر بەکارێنێ ئەوانەی کە حەزیان لە شیرینیە بەڵام ڕەنگە جۆرێکی شەکرەیان هەبێ ئەم شیرینکەرە دەستکردانە بەکارێنن هەواڵی یەکەممان باس لەوە ئەکا باس لە پەیوەندی نێوان ئەم شیرینکەرە دەستکردانە و بەکتریای گەدە ئەکا با بزانین چی تازەیە سەبارەت بەم باسە فەرموون. لە توێژینەوەیەکی نوێی زانکۆی کامبریج لە بەڕیتانیا کاریگەری شیرینکەرە دەستکردەکان لەسەر گەشەی بەکتریاکانی گەدە ئاشکراکە. لە چوارچێوەی توێژینەوەکەیا پسپۆڕان هەستان بە تاقیکردنەوەی 39 جۆری مادەی شیرینکەری دەستکرد لەسەر 25 جۆری جیاوازی بەکتریای گەدە لە تاقیگەکەدا. دەرەنجامی توێژینەوەکە دەریخستووە، نزیکەی سێ لەسەر چواری شیرینکەرە دەستکردەکان کاریگەرییان لەسەر جۆرە جیاوازەکانی بەکتریاکانی گەدە دروستکردووە. هەندێک لەو بەکتریایانە بەکتریا زیانبەخشەکان بوون و هەندێکیشیان بەکتریای سوودبەخش بوون. لەم بارەیەوە شارەزایان ئاماژە بەوە دەکەن کە کاریگەری ئەم مادانە لەسەر بەکتریاکانی گەدە بە تەواوی دیار بوون. ئەوەی کە جێگەی سەرنجە گەشەی دوو جۆری بەکتریا بە ڕێژەیەکی بەرچاو خاو بووبووە، ئەوانیش Roseburia intestinalis و Parabacteroides merdae بوون، کە هەر یەکێک لەم دوو بەکتریایە بەکتریای سوودبەخشن و پارێزگاری لە تەندروستی گەدە ئەکەن و هاوسەنگی چالاکییەکانی گەدە ڕائەگرن. لەلایەکی دیکەوە پسپۆڕان دووپاتی دەکەنەوە کاریگەری شیرینکەرە دەستکردەکان لەگەڵ خواردنەوەی خواردنەوە کافاینەکان و بەکارهێنانی دەرمانە پزیشکیەکاندا گۆڕانکارییەکی بەرچاوی بەسەردا هات. ئەوان دەڵێن هەندێک کات گۆڕانکاریان لە سوودی گەدە و هەندێک کاتیش دژی تەندروستی گەدە دەوەستانەوە. ئامانج لەم توێژینەوەیە تێگەیشتن بوو لە کاریگەری شیرینکەرە دەستکردەکان لەسەر گەدە و گەیاندنی ئەو پەیامەی کە دوا بڕیاری کۆتایی لە هەر سیستەمێکی خۆراکی و بەکارهێنانی هەر دەرمانێک دواجار ئەگەڕێتەوە بۆ لای پزیشکی پسپۆڕ. پێویستە چارەخوازان لەوە تێبگەن کە گۆڕانکاری لە سیستەمی خۆراکی و بەکارهێنانی هەر مادەیەک ڕەنگە ماک و مەترسی یەکجار گەورەی لێ بکەوێتەوە. ئازیزانم لەم هەواڵەوە ئەزانین کە بەکارهێنانی هەر مادەیەک یاخود خواردنی هەر مادەیەک ئەکرێ کاریگەریەکی جیاواز لەسەر جەستەی تۆ دروست بکات ئینجا وەکو زیان بێ یاخود وەکو سوود بێت کەوایە لەو هەواڵەوە ئەزانین یاخود پەیامی ئەو هەواڵە ئەوەیە کە هەر شتێک پێویستەکات لەژێر چاودێری پسپۆر خۆیا بێت بە تایبەت بەکارهێنانی دەرمانێکی دیاریکراو نابێت خۆت بچی وەری بگریت ئەبێت دکتۆر پێتی بدات و دکتۆرەکە خۆی زانیاری لەسەر جەستەی تۆ هەیە و ئەزانێت چی بۆ تۆ پێویستە و چی بۆ تۆ پێویست نییە. لیندا بەدەر لە هەواڵەکە حەزەکەم باسی شتێکی کە بکەین با بیکەم بە پرسیار لە تۆش. باشە. تا ئێستا قەت سەرنجت داوە چۆن ئەم شیرینکەرە دەستکردانە بۆ نمونە ئەم خواردنەوە گازیانەی کە نوسراوە zero sugar ڕاستە. کە هی خۆی تۆ زۆر شیرینە بەڵام نوسراوە هیچ کالۆریەکیشی تیا نییە قەت بۆ بە پرسیار لە لاو؟ بێگومان. یەکێک لە شتە زۆر سەیرەکانە یانی تۆ شیرین شیرینیەکی زۆر زۆر شیرینە خۆی کە سەیرەکە هیچ کالۆریەکی تیا نییە بەڵام بەدواداچوونم بۆ بابەتە کرد بە نموونە sucralose وەرەگرین sucralose شەکری ئاساییە شەکری وردەیە ئەوەیە کە ئەکرێتە نێو شیرینی و هەر بابەتێکی تری خواردنەوە تەبان ئەم شەکرە ئەهێنن لە نێو تاقیگەکانە یەک کۆمەڵ شتی کیمیایی بەسەراهێنن وای لێکەن لە sucrose ەوە بێ بە sucralose یعنی ناوەکەی تۆزێ دەستکاریەکەن دوای دەستکاریکردن تەوان هەر ناوەکەی نییە. پێکهاتەی کیمیایی بابەتەکە ئەگۆڕن. چی لەم شەکرە ئەکەن؟ وا ئەکەن کە ئەچێتە نێو گەدەی من و تۆوە، گەدە نەزانێ تەعامولی لەگەڵا کە، نەزانێ چی لێ بکا، وای لێیە وەکو وزە سەیری ناکا، بۆ نمونە تۆ لەفەیەک ئەخۆی کە ئەچێتە نێو گەدەتەوە، گەدە بێگومان وەکو وزە سەیری ئەکا، ئەو کالۆری کە گرنگە لێی وەرەگرێ و ئەگەر زیادی لێ بخۆی قەڵەوە بی، کەمی لێ بخۆی زەعیفە بی، وەکو هەر خواردنێکی تر. بەڵام ئەم پێکهاتەی شەکرە دەستکردانە وای لێکراوە کە گەدە هەڵی نەمژێ یانی هەر لە ڕێگەی پیسایی و دووبارە فڕێیتەوە بە هیچ شێوەیەک ناچێتە نێو جەستەوە بۆیە هیچ قەڵەو ناکا وە غەڵەتیش نییە کە نووسراوە zero calorie بەڕاستی وایە zero calorie یە تەبعەن ئەمە باسی دیوێکی تریەکە باس لەوەکا کە چۆن کاریگەری لەسەر هەم بەکتریای سوودبەخشی گەدە بووە و هەم لەسەر زیانبەخشیشی کە ئەمش جێگەی سەرنجە بەڕاستی بابەتێکی گرنگە. ڕاستە بێگومان کە نووسراوە zero calorie مانای ئەوە نییە کە هیچ کاریگەریەک لەسەر جەستەی تۆ دانانێ لەبەرئەوەی تۆ هەر شتێک ئەخۆیت بێگومان کاریگەری دانێت یانی هەتا یەکێک لە مادەکان کە زۆر جار قوتی ئەدەین بنێشتە زۆر جارە وا وا وەسفەکرێ ئەڵێ بنێشت لەبەرەوەی گەدە ناتوانێت هەرسی بکات و تر وەکو خۆی تەواوە بێت و تر بەڵام لە کۆتاییە ئەوە مادەیە کە چێتە جەستەی تۆوە کاریگەری خۆی هەردا ئەنێت. ئەم خواردنەوانەش با کالۆریان سفر بێت بەڵام کاریگەری هەر هەیە ئەجا هەواڵێکی ترمان ئامادەیە باس لە ڤیتامین دیەکەین باس لە گرنگی ڤیتامین دی ئەکەین جا بە تایبەت لە کوردستان زۆربەی زۆرمان ڤیتامین دیمان کەمە. ئەم ڤیتامینە لایەکی خەڵک بەدەستیەوە ناڵێنە بەڕاستی. ڕاستە بێگومان بۆیە زۆر گرنگە کە ئاگامان لە ڕێژەی ڤیتامین دیمان بێت جا لەم هەواڵە زیاتر باسی گرنگەکەی ئەکەین با بەیەکەوە بچین بۆ لای ئەم هەواڵە فەرموون. توێژینەوەیەکی ناوەندی توێژینەوەی شێرپەنجە لە ئەڵمانیا ئاشکرای دەکات، بەکارهێنانی ڤیتامین دی بە بڕی پێویست و لەژێر چاودێری وردی پسپۆڕی تایبەتدا، مەترسی سەرهەڵدان و تووندبوونی هەوکردن لەو چارەخوازانەی بەدەست شێرپەنجەی کۆڵۆن و ڕێکەوە دەناڵێنن کەمدەکاتەوە. لە چوارچێوەی توێژینەوەکەیا زانایان هەستان بە لێکۆڵینەوە لە دۆخی تەندروستی 126 چارەخواز کە بەدەست نەخۆشی شێرپەنجەی کۆڵۆن و ڕێکە و کەمی ڤیتامین دیەوەیان ناڵان. پاشان بەشێکی ئەم چارەخوازانە خرانە ژێر تاقیکردنەوە و بەکارهێنانی ڤیتامین دیەوە. هەنێکیشیان هیچ بڕێکی ڤیتامین دیان وەرنەگرت. دەرەنجامی توێژینەوەکە دەریخستووە، ئەو چارەخوازانەی ڤیتامین دیان وەرگرتووە، گۆڕانکارییەکی سەرسوڕهێنەر لەناو جەستەیاندا بەدی کراوە. شارەزایان ڕایدەگەیەنن، پرۆتینی ئینتەرلۆکین شەش بە ڕێژەی 39% لەو چارەخوازانەدا کەمی کردووە بە بەراورد بەو چارەخوازانەی ڤیتامین دیان وەرنەگرتووە. زانایان جەخت لەوە ئەکەنەوە کە ئینتەرلۆکینی شەش پڕۆتینی هەوکردنە و کاتێک لەناو جەستەی چارەخوازانی شێرپەنجەی کۆڵۆن و ڕێگەیا زیا ئەکا کۆمەڵێک گرفت و مەترسی ئەهێنێتە ئاراوە لەوانەش سەرهەڵدان و بەردەوام بوونی هەوکردنی توند و درێژخایەن و هاندانی گەشەی خانە شێرپەنجەیەکان و توند بوونی نیشانەکانی شێرپەنجەش. تەوان یەکێک لەو ڤیتامینانەی کە وەکو باسم کرد بەشێکی زۆری خەڵک ئێستا بووە بە بابەتی ئەوی کە کەمی هەیە لە جەستەیا ڤیتامین دیە و مشتومڕێکی زۆر زۆر هەڵەگرێ قسەیەکم 20 لە مایە باز لەوە کرێ ئەڵێ بەڕاستی عیبەیە لە هەرێمی کوردستان ڤیتامین دی کەم بێت ئەمە قسەیەکی گەورەیە بکرێ و بابەتەکەش لەسەرەوەی ئەڵێ ئێمە ڕێژەی خۆری پێویستمان هەیە ئەو خۆرە جوانە بۆچی ناتوانین سوودی پێویستی لێ وەرگرین بۆ ڤیتامین دی تەبعەن ئەمە بابەتێکی جیاوازە هەڵیەگرین بۆ ڕۆژێکی تر و بۆ تەوەرێکی تر ئەوەی لێرە باسێکە باس لە پەیوەندی نێوان ڤیتامین دیەکە و لە یەکێک لەو پڕۆتینانەی جەستە کە بەرپرسە لە هەوکردن یانی کە ئەم پڕۆتینە زۆرە بێ هەوکردن لە جەستەیا زۆرە بێ. دەرکەوتووە توێژینەوەکە لەسەر دوو جۆر کەسی جیاواز کراوە، هەنێکیان پێیان دراوە ڤیتامین دی، هەنێکیان پێیان نەدراوە. ئەوانەی کە ڤیتامین دییان پێدراوە ڕێژەی هەوکردنەکەیان دابەزیوە، کەواتە ئەمە ڕەنگە زەنگێکی مەترسی بێ بۆوەی کە ئەگەر یەکێ ڤیتامین دی کەم بێ ئەگەری ئەوەی زۆرە هەوکردنی جیاواز لە جەستەیا زۆرتر بێ. ڕاستە دەست خۆش ڕاستان ئینجا ئەمەوێ باسی یەک بابەتی زۆر گرنگ بکەم ئەویش مەسلەی ئەوەیە کە تۆ نابێت هیچ شتێک بەبێ دکتۆری پسپۆر وەربگری لەبەرچی لەبەرەوەی بەر منە شتێکی زۆر سادەی وەکو ڤیتامین دی باشە ئەگەر بێت و تۆ کەسێک بی کێشەی گورچیلەکانت هەبێت ئەوە تۆ سوود لە ڤیتامین دی وەرناگری ئەگەر بێت و گورچیلەکانت بە باشی ئیش نەکەن لەبەر چی لەبەرەوەی ڤیتامین دی یەکێکە لەو ڤیتامینانەی کە لە گورچیلەکان active ە بێت و کاتێک کە تۆ کێشەی گورچیلەت هەیە واتە ڤیتامین دیەکە active نابێت بەڵام ئەگەر بێت و دکتۆرەکەت بزانێت کە تۆ کێشەی گورچیلەت هەیە شتێکت ئەیاتێ بە ناوی ئەلفا کاڵسیدۆڵ واتە هەر ڤیتامین دیە بەڵام بە active ی واتە ڤیتامین دیەکە کە پێویستی بە گورچیلەکان نییە بۆ active بوون. واتە هەر شتێک کە تۆ ئەیخۆیت هەتا ئەو ڤیتامینە ئاساییەش پێویستە کات پزیشکی پسپۆڕ بتبینێت و بزانێت تۆ چ کێشەیەکت هەیە یاخود چ کێشەیەکت نییە ئینجا بەکاری بهێنیت. دەستت خۆش بێ خاڵێکی جوان و دیوێکی جوانی بابەتەکە بوو. جا لیندا با بچینە لای کۆتا هەواڵی ئەمڕۆمان باس لە بیبەری توون ئەکا یەکێکە لەو خواردنانەی کە خەڵکێکی زۆر ئارەزووی ئەکا و بەشێکیشی هەر زۆر زۆی ڕق لێیەتی لەبەر کاریگەریە توونیەکەی باس لە کۆمەڵێ بابەت ئەکا کە لە بیبەری توونا هەن و کاریگەریەکەیان لەسەر بەکارهێنەرەکانیان. با پێکەوە بچین لای هەواڵەکە و بزانین بابەتەکە چۆنە. توێژینەوەیەکی نوێ کە لە ماڵپەڕی سایتێک دەیلی بڵاوکراوەتەوە پەردە لەسەر کاریگەریەکی گەورە و مەترسیداری خواردنی بیبەری توون لادا کە ڕەنگە مەترسیەکی گەورە بۆ سەر ژیانی هاوڵاتیان و چارەخوازان دروست بکا. لە چوارچێوەی توێژینەوەکەدا دەرکەوتووە ئەو کەسانەی ڕێژەیەکی زۆری بیبەری توونیان خواردووە مەترسی تووشبوونیان بە جۆرە جیاوازەکانی شێرپەنجەی کۆئەندامی هەرس زیاتر بووە بە بەراورد بەو کەسانەی ڕێژەیەکی کەمتر لەم خۆراکەیان خواردووە. جا پسپۆڕان لە کاتی توێژینەوەکەیا هەستاون بە شیکردنەوەی داتای زیاتر لە 11,000 چارەخواز. ئەوان ئەڵێن کە ئەنجامەکان ئەوەمان نیشانەیەن کە خواردنی بیبەری توون مەترسی تووشبوون بە شێرپەنجەی ئەندامەکانی کۆئەندامی هەرس بە ڕێژەی 64% زیادەکا. ئەوەی کە جێگەی سەرنجە سورێنچک بەو ئەندامە هەژمارەکرێ کە زۆرترین مەترسی لەسەرە. پسپۆڕانی توێژینەوەکە ئاماژە بەوە دەکەن بیبەری توون پێکهاتەیەک لەخۆ دەگرێت کە ناودەبرێت بە کاپسیاسین، ئەوان دەڵێن بەرکەوتنی زۆری ئەو پێکهاتەیە بە ناوپۆشی ڕێڕەوی هەرس مەترسیدارە، ئەگەر بێت و زۆر دووبارە ببێتەوە ڕەنگە زیانی هەمیشەیی بە ناوپۆشەکە بگەیەنێت و هەوکردن دروست بکات، ئەمەش مەترسی تووشبوون بە شێرپەنجە زیاد دەکات. زانایان جەخت دەکەنەوە لەوەی کە زۆر کات شێوازی خۆراک و سیستەمی خۆراکی دەست نیشانکەری تەندروستی جەستەن بە گشتی و بە تایبەتیش ئەندامەکانی کۆئەندامی هەرس. بیبەری توون هەرچەندە ئەگەر بە ڕێژەیەکی کەم بخورێ سوودەکانی سەرسوڕهێنەرە، بەڵام ئەگەر زیادەڕۆیی تیا بکرێ مەترسی تێکچوونی تەندروستی و بارودۆخی کۆئەندامی هەرس زیاترەکا. کەواتە ئازیزانم دووبارە یەینەوە سەرەو بابەتەی کە هەر شتێک ئەگەر باشیش بێت ئەگەر بێت و زیادەڕەوی تیا بکرێت بێگومان زیان ئەنێتەوە وەک یەکێک لەوانەش کە بیبەری توونە کە وەکو شتێکی باش پۆڵێ نەکرێت بەڵام ئەگەر بێت و زیادەڕەوی تیا بکرێت کێشە دروست دەکات ئینجا تونی زۆر جار باسەکەی ڕاستان ئەگەر پرسیار کەم لە تۆش ئایا زانوویتە تونی تام نییە؟ تام نییە. ئازارە. بەڵێ بێگومان جۆرەکە لە ئازار. ئەو شتە ئەو شتە یانی ها کەمێ سەیرە هەرچەندە زۆر کەس لەوانەیە بیستبێتی بەڵام هەر سەیرە بەلامەوە ئەوەی کە سەیرە ئەوەیە بۆ چێژ لەم ئازارە ببینین هەستێکی سەیرەکە بۆ مرۆڤ هەیە بەڵام لە هەمان کاتدا هەستێکی چێژبەخشیشە لەگەڵ خواردنەکەی خۆی. بێگومان زۆر ڕاستە زۆر جا واش لە خواردنەکە ئەکا کە زیاتر بۆت بخورێت. وایە خۆشتر بێ. ئەو هەستەش ئەوە لایەنێکی زانستیشی هەیە لیندا لەبەرئەوەی بیبەری توون پرۆسەی هەرس باشترەکا بەڵام لەبیری نەکەین هەر لە پرۆسەی هەرس و لە کۆئەندامەکانی هەرسا دوو کاریگەری هەیە یەکیان ئەوە بوو کە باسم کرد پرۆسەی هەرسمان بۆ باشترەکا هەزمکردن باشترەکا بەڵام لە هەمان کاتا گەر بێت و زۆری لێ بخورێ ئەوەیە کە لەم هەواڵەیا باسەکە ناوپۆشی سورێنچک و ناوپۆشی گەدە ڕەنگە برینار کا تەوان خودی بیبەرەکە خۆی بریناری ناکا بەڵام ئەو مادەی کە لە بیبەرەکە هەیە کە ناوی کاپسەیسینە وا ئەکا ترشەڵۆکی گەدە زیا بێ. بە گەدا ئەڵێ با پرۆسەی هەرس بەقوەتر کەین. لە ئەنجامی ئەم بەهێزکردنی پرۆسەی هەرسە ترشەڵۆکی زیاتر دەرەیی، ئەم ترشەش رێژەی ترشیەکەی زۆر زۆر بەرزە، زۆر جار ناوپۆشی گەدە و سورێنچک توانای مامەڵەکردنیان لەگەڵ ئەم ترشەیا نامێنێ، سەیرەکەی دوای ماوەیەک لێ ئەکا. بە برین، لێکا بە ئازار. باوترین نیشانەش دڵەکزێیە، یاڵێ کاتێکە شتێکی تون یا ترشە خۆم هەست بە دڵەکزێیەکەم. وانەوە کاتێک باسەکرێ کە کەسێک زۆر بیبەری تون بەکاربێنێ. گرفتێکی تریش هەیە ئەویش ئەوەیە کە بەشی خوارەوەی سورێنچک بە تەواوەتی داناخرێ، بەشێکی تر شەڵۆکەکە ئەگەڕێتەوە گرفتی سورێنچک دروستەکا بەڕاستی. ڕاستە بێگومان کەواتە لەوە ئەزانین کە پێویستەکات ئەگەر بیخۆین بڕێکی گونجاوی لێ بخۆین بەڵێ تر نەبێتە ڕێژەیەکە ئیتر ئەزیەتمان بدات و زیانمان پێ بگەێنێت جا ئەو بابەتانە وەکو بیبەری تون و زەنجەفیل و ئەوانە کە ئەی خۆی لەگەڵ خواردنە ئەگەر سەرنج یا بێ ڕاستن ئەوانەی ئەو شتانە زۆر لەگە خواردنا خۆن کێشیان زۆر بەرز نابێتەوە. ئەم ئەم شتە زۆر بەلامەوە سەیرە ئینجا من کوڕێک هەیە سەیرەکەم ڤیدیۆی خواردن و شتەکە زۆر بەلامەوە سەیرە کە قەڵەو نابێ بەڵام کە سەیرەکەم شتە خوا بڕێکی زۆر بیبەر بڕێکی زۆر زەنجەفیل هەست دەکەم کاریگەری ئەوەیە. ڕەنگە پەیوەندیەکی سەحراوی هەبێ لە یاد خەڵەوی نەکا. منیش وا هەست دەکەم. ئینجا بابەتی زۆر زیاتر هەیە باسی بکەین لەگەڵ میوانی پسپۆڕە لەگەڵمانا بن دوای ئەم وچانە. ئازیزانم بەخێر بێنەوە درێژە بە باسی ئەمڕۆمانەین باس لە نەخۆشی کرۆنس ئەکەین یەکێکە لە جۆرە باوەکانی نەخۆشیەکانی هەوکردنی کۆڵۆن و یەکێکە لەو نەخۆشیانەی کە جەستەی خۆت تووشی خۆت یەکاواتە جۆرێکە لە کۆئەندامی بەرگری خۆت بۆ ئەم بەمەستەش دکتۆر بەختیار سادق پسپۆری نەخۆشیەکانی هەرس و جگەر و هەناوبینی لەگەڵمانایە دکتۆر زۆر بەخێربێی خۆشحاڵین زۆر بەخێر بێی. بەخێراتی دکتۆر با یەکەم پرسیارم ئەوە بێ کە نەخۆشی کرۆنس چییە چۆن دروستە بێ و چۆن هەوکردن لە ڕیخۆڵەی ئەم نەخۆشەیە دروستەکە؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە سوپاس بۆ جەنابتان بە ناوی خوای گەورە و میرەبان. نەخۆشی کرۆنس بریتییە لە هەوکردنی درێژخایەنی کۆئەندامی هەرس کە لە دەمەوە دەست پێ ئەکا هەتاوەکو کۆم و زۆربەی کات ئەتوانین بڵێین کۆتا بەشی ڕیخۆڵە باریکە و بیدایەتی کۆڵۆن یا بیدایەتی ڕیخۆڵە ئەستورە ئەگرێتەوە بەڵام ئەکرێ هەر بەشێک لە بەشەکانی کۆئەندامی هەرس لە دەمەوە هەتاوەکو کۆم بگرێتەوە و عادەتەن ئەم ئەم نەخۆشیە ئەتوانین بڵین بە نیشانە نیشانە هەناو بینیەکانی بریتە لە دروستبوونی بریتە لە دروستبوونی برینی برینی ناجۆر و گەورە جاری وایە ئەبێتەوەی ئاوساوی زۆر لە کۆئەندامی هەرس و ئەبێتە هۆی گیراوی و دروستبوونی گیرانی ڕیخۆڵە لە لە حاڵەتە تونەکانە. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر چی ئەبێتە هۆی توشبوون بەم نەخۆشیە هۆکارەکەی چیە؟ ئەتوانین بڵێین مەجموعەیەک هۆکار یا یا فرە هۆکارە. هۆکارە بنەڕەتیەکان بریتین لە تێکچوونی ینی بریتین لەم هۆکارانەی خوارەوە کرێ بڵێین یەکێک لە یەکێک لە هۆکارەکان یا سەرەکیترین هۆکارەکان ئەتوانین بڵێین بریتە لە تێکچوونی سیستمی بەرگری لەش و بە تایبەتی لە ناوچەی کۆئەندامی هەرسا و بەتایبەتی تریش لەو شوێنەی کە ئەبێتە هۆی لەو شوێنەی کە تیا برین دروست دەبێ و ئاوساوی و گیران و تەسک بوونەوە دروست دەبێت لەو لەو شوێنە بە تایبەتی هەوکردنەکە ئەتوانین بڵێن ئەگاتە ترۆپک هەوکردنی کرۆنس ئەتوانین بڵێن لەو جۆرە هەوکردنانەیە کە جیاواز لە جیاواز لە لە ulcerative colitis یان یان برینی کۆڵۆن کە کە ulcerative colitis و کرۆنس ئەتوانین بڵێن لە یەک مەجموعە نەخۆشیا کۆبنەوە کە پێوتی inflammatory bowel disease هەوکردنی هەوکردنە درێژخایەنەکانی کۆئەندامی هەرس لەم لەم ئەم دوو جۆرە نەخۆشیە کرۆنس و ulcerative colitis یان برینی کۆڵۆن هەوکردنی برین برینی یان زامداری کۆڵۆن ئەکرێ بڵێین جیاوازی کرۆنس لەگەڵ ulcerative colitis ا یان برینی کۆڵۆن ئەو برینی ینی هەوکردنی زامداری و برینی کۆڵۆن جیاوازیەکەی لەگەڵ ئەو نەخۆشیە بریتە لەوەی کە کرۆنس هەموو چینەکانی ڕیخۆڵە یاخود کۆئەندامی هەرس بە یەک جار ئیلتیهابەکە یا هەو ئەکا و وردە وردە توانین بڵین کاریگەری کاریگەری لە ئۆرگانەکانی تەنیشتی ڕیخۆڵە و کۆئەندامی هەرسەکە بە تایبەتی ئۆرگانەکانی وەکو میزەڵان و ڕێڕەوی ڕێڕەوی میز لە لە پیاوان و لە لە ئافرەتانە یا لە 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 ڕەگەزی مێ و ڕەگەزی نێرە. بەڵێ. هەوکردنەکان لە هەوکردنی هەوکردنی کرۆنس ئەتوانین بڵێین بەم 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 شێوازە بەم شێوازە دەرئەچێت کە ئەبێتە هۆی تەسک بوونەوە و هەوکردنی زۆر و زۆر جاریش گیرانی ڕیخۆڵە. زۆر باشە دکتۆر با باسی نیشانەکانی بکەین نەخۆشێک کە یەتە لای ئێوە و نەخۆش بە گشتی خۆی ئەو نیشانانەی کە لەگەڵ ئەم نەخۆشیە هەیەتی چییە باوترینەکانی و چ نیشانەیەکیش مەترسیدارە لە نێو ئەم نیشانانەیە؟ ئەوەی کە ینی زۆر گرنگە کە کە چارەخواز یان یان بە شێوەیەکی گشتی هەمومان ئاگامان لێی بێ دابەزینی زۆری کێش. دابەزینی زۆری کێش یاخود دانانی خوێنێکی زۆر لە ڕێگەی کۆمەوە یان یان پیسایی پیساییکردنی خوێناوی یان ئازاری زۆر توند ئەمانە توانین بڵێن لە نیشانە باوەکانی نەخۆشی کرۆنسن. جاری وا هەیە نەخۆشێکی کرۆنسیەت هەموو ئەم نیشانانەی تایە بەڵام نەخۆشێکیت لەوانەیە دوو نیشانەی تیاێ نەخۆشێکیت لەوانەیە یەک نیشانەی تیاێ مەترسیدارترین نیشانەی ئەتوانین بڵین بریتە لەوەی کە ئازارێکی زۆری زۆری سک و ڕقبوونی سک و جاری وایە ڕشانەوەیەکی زۆر و ئەمە دەلالەتە لە یان بەڵگەیە لەسەر ئەوەی کە نەخۆشەکە لەوانەیە ڕیخۆڵەی گیرابێ و لەوانەیە ڕیخۆڵەی تەقیبێ یا تووشی نەزیفێکی زۆر بووبێ. لەم حاڵەتەیا ئەتوانین بڵێین پێویستە بە زووترین کات کە پزیشک ئەم نەخۆشانە ببینێ، پزیشکی پسپۆڕ ئەم نەخۆشانە ببینێ و چارەسەری پێویستیان بۆ بکا. ئیتر باشە دکتۆر بمبورە ئەکرێ ئەم نەخۆشیە لە ڕێگەی پیسایی بڵین کاتێک کە خوێن ئەچێتە نێو پیساییە و خوێنێکی زۆری لێ ڕوا ئەکرێ ببێتە هۆکاری دروستبوونی کەم خوێنی لەم نەخۆشەیە؟ بەڵێ بەڵێ بە تاکید پرسیارێکی جوانە ئەتوانین بڵێن بەشێک لە بەشێک لە نەخۆشەکان لەگەڵ ئەم نیشانانەیە کە هەیانە جاری وا هەیە لەگەڵ یەکێک لەم نیشانانەکەیانە یا لەگەڵ هەموو ئەم نیشانانەیە کە پشکنینی خوێنی بۆ ئەکرێت کەم خوێنن ینی بەڕادەیەکی بەڕادەیەکی زۆری وا خوێنیان لێچێ تووشی کەم خوێنی یەکێکە لە مەترسی ئەمە یەکێکە لە ئەتوانین بڵین red flag ینی وەکوڵێ عەلەمە سوورەکە ئەمە یەکێکە لە حاڵەتە ینی نیشانە ترسناکەکان. نیشانە ترسناکەکان کە پێویستە بەدواداچوونی بۆ بکرێ و پشکنینی بۆ بکرێت لایەن پزیشکەوە. بێگومان. بەڵێ دکتۆر چۆن دەستنیشانی حاڵەتەکە ئەکەن ئێوە وەکو پسپۆڕان چۆن دەستنیشانی نەخۆشی کرۆنز ئەکەن؟ نەخۆشی کرۆنز ئەکرێ بڵێن کە یەکێک بە نیشانەکان هات ئێمە پشکنینی ئەتوانین هەندێک پشکنینی خوێن هەیە ئەتوانین بۆ بۆ چارەخوازە بەڕێزەکانی ئەنجام بین پشکنینە باوەکانی خوێن کە بۆ ئەم ئەم نەخۆشانە ئەنجامەدرێت کە گومانی ئەویان لە یەکرێ بریتە لە پێکاتەی پێکاتەکان بڵێن پشکنینی پێکاتەکانی خوێن کە پێوترێت CBC و نیشانە ینی ئەو ئەو مارکەرانەی کە دەلالەتن لە هەوکردن لە جەستەی مرۆڤ وەکو ESR و CRP و ئەوانە یا هەندێک جار ینی هەندێک پارامیتەری تر کە بەکاریەن لەم لە دیاریکردنی هەوکردنی کرۆنس و هەندێک جاریش ینی ئێمەی تر دوای ئەوەی کە ئەمانەمان بۆ کرد ئەم ئەم پشکنینانەمان بۆ کرد و گومانی ئەوەمان کرد کە ئەمە کرۆنسە و هەناوبینی بۆ چارەخوازە بەڕێزەکە ئەنجامەین و دوای ئەوە ئەگەینە ئەو ئەو شوێنەی کە ulcer ەکەی تیایە یا قورحەکەی تیایە یا تەسک بوونەوەکەی تیایە و لەو شوێنە بایۆپسی یان زەرع وەرەگرین و ئەتوانین بڵێن جاری واش هەیە لە هەندێک حاڵەتا پێویستمان بە چارەسەری پێویستمان بە پشکنینی تیشک هەیە وەکو بەڵێ تیشکی MRI جاری وا هەیە ئەم ئەم برینانەی کە لە کرۆنسا ڕوویەن جاری وا هەیە بە نازوری ئاسایی ئێمە ناتوانین بیان بینین نازوری کۆڵۆنۆسکۆپ یان یان ئەوەی کەوتێ پێوتێ gastroscope ئەوەی کە نازوری گەدە و نازوری کۆڵۆن جاری وایە بە نازوری ئاسایی ناتوانین بیبینین لەو بەشانی ڕیخۆڵە باریکایە کە بە نازوری ئاسایی نابینرێ هەندێک پشکنینی تیشکی MR MRI هەیە کە پێوتێ MRE ئەمان بۆ ئەنجامە درێ هەندێک جار هەوکردنەکە پیشانە دێ و دواتر بە هەناوبینی تایبەت بایۆپسی و زەرع لەو شوێنانە وەرەگیرێ بۆ تەشخیس بۆ دیاریکردنی نەخۆشی. دکتۆر کەمێ با باسی ژیانی تایبەتی کەسێکین کە بەم نەخۆشیەوە ناڵێنێ. ژیانی ڕۆژانەی، چالاکی ڕۆژانە و هەستان و دانیشاننی ئەگەر بێت و ئەم جۆرە نەخۆشیەی هەبێ چۆن کاریگەرە بێ ژیانی کۆمەڵایەتی بەگشتی چۆن لەم نەخۆشە جیاوازە؟ بەڵێ ئەتوانین بڵێین هەموو نەخۆشەکان هەموو هەموو نەخۆشەکانی کرۆنس تووشی تووشی ئەو حاڵەتانە نابن کە کە ینی شێوازی ژیانیان تێک بچێ و توانای ئەویان نەبێت لە بیانی چالاکی ئاسایی ڕۆژانەی خۆیان ئەنجام بن بەڵام ئەتوانین بڵێن بەشێکی باشیان تووشی ئەو حاڵەتە ئەبن بۆچی لەبەرەوەی ئەم هەوکردنی کرۆنس هەموو چینەکانی ڕیخۆڵە یاخود کۆئەندامی هەرس ئەگرێتەوە هەوکردنەکە ئەچێ بۆ ئۆرگانەکانی کە جاروای کەناڵی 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 ینی ناتەبیعی کەناڵی ینی کەناڵ دروست دەبێت کەناڵی ناتەبیعی دروست دەبێت لە نێوانی ڕیخۆڵە یاخود کۆڵۆن و میزەڵان. جاری وایە ڕێڕەوێک دروست ئەبێ کە خۆی نابێ هەبێ. کە خۆی نابێ هەبێ. ئەمە کەناڵی ناتەبیعیە و نابێ هەبێ. ئەم کەناڵە وا ئەکا، ئەمە پێوتێ fistula. بەڵێ. وا ئەکا دەردراوی ناو ڕیخۆڵە لەوانەیە جاری وا هەیە ئەم ئەم کەناڵە دروست دەبێ لە نێوان ڕیخۆڵە و پێستا. ڕیخۆڵە و چواردەوری کۆما، ڕیخۆڵە و میزەڵانە. جاری وا هەیە. کێشە دروست ئەکا. ئەمە هەمووی کێشەی تەندروستی دروست ئەکا. تەبعەن هەمووی زۆر جار abscess یان دومەڵ خوڕاش دروست دەبێ لە چواردەوری کۆما و جاری وایە ئەم fistula یانە ئەم کەناڵە ناتەبیعیانە بۆ چواردەوری کۆم. ئەتوانین بڵێین دەردراوی یان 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 پیسایی لە ناو ڕیخۆڵەوە ئەهێنن لە دەرەوە لە چواردەوری کۆما ئەکرێتەوە بە شێوەیەکی زۆر ناتەبیعی هەوکردنێکی زۆر دروست ئەکەن. هەوکردنێکی زۆر دروست دەبێ کە ئەمە ئەتوانین بڵێن شێوازی ژیانی نەخۆشەکە تێگەیا چونکە لە بەرەوەی ناتوانن ناتوانێت لە هەموو شوێنێک دابنیشێ ناتوانێت لە هەموو شوێنێک ڕاستە چالاکی خۆی بکە ئەمە یەکێکە لە کێشەکانی Crohn's بەڕاستی کە گەشتە ئەم قۆناغە تەبان ئەمە یەکێک یەکێکە لە indication ەکان یاخود یەکێکە لەو یەکێکە لەو ڕێگایانەی کە پێویستە ئێمە عیلاجی بایۆلۆجی بۆ بەکاربێنین کە دواتر باسیەکەین چارەسەری چارەسەری یا ڕێگەکانی چارەسەری نەخۆشی Crohn's کە یەکێکە لە بڵێن چارەسەری بایۆلۆجی یەکێکە لە چارەسەریەکانی Crohn's نەخۆشی Crohn's ئەمە یەکێکە لە یعنی ئەتوانین بڵێن indication ەکانی چارەسەری بایۆلۆجی لە نەخۆشی Crohn's. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر ئەو خواردنانە چین کە حاڵەتەکە خراپترەکەن و چارەسەرە پێویستەکان لە ئێستایا چین؟ بەڵێ بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین خواردن ئەتوانین بڵێین هەندێک خواردنمان هەیە پێوتێ inflammatory foods یعنی ئەو خوا ئەو خواردنانی کە هەوکردن هەوکردن زیاد دەکەن ئەو خواردنانی کە هەوکردن زیاد دەکەن بریتین لە خواردنە خواردنە چەور و سوورەوە کراوەکان و بە شێوەیەکی گشتی و ئەو خواردنانەی کە ئەتوانین معلبات و بڵێن معلبات و لە قوتونراوەکان ئەوانەی کە ینی ئەمێن ئەمێنەوە بۆ ماوەیەکی زۆر و هەندێک لە خواردنەکانی وەکو بەهارات و ئەوانەی کە شتی ئەوانەی کە خواردنە توونەکان ئەوەی کە هەیە زۆر حەزی لەو بوارە لە حەزی لەو جۆرە خواردنانەیە بە تایبەتی یانی ئەوە ئەمە ئەتوانین بڵێن نابێتە هۆی خۆی نابێتە هۆی Crohn's بەڵام ئەتوانین بڵێن ئەمە نەخۆشی Crohn's خراپترەکە نیشانەکانی زیاترەکە کێشەی زۆرتری بۆ دروستەکە ئەوەی کە ئەوەی کە بۆ چارەسەریەکان چارەسەریەکان تەبەن چارەسەری حەبمان هەیە کە بریتە لە چارەسەری ترشی ترشی ینی پێنجەمی ئەوەی کە وەکو پێوتێ 5 ASA ئەمە وەکو حەب هەمانە بە تایبەتی ئەگەر ئەگەر Crohn's ەکە کۆڵۆن بگرێ ڕیخۆڵە باریکە نەگرێ کۆتا بەشی ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە باریکە نەگرێ ئەگەر کۆڵۆن بگرێ ئەم ئەمە یەکێکە لە چارەسەریەکان و ئەگەر یانی ئەگەر کۆڵۆن بگرێ ئەگەر کۆڵۆن نەگرێ ئەم چارەسەریە توانین بڵێن کاریگەری نابێ بەڵێ. لە حاڵەتی تونا لە حاڵەتی کتوپڕا ئەگەر نەخۆشەکە بێت بە Crohn's حاڵەتی هەوکردنی کتوپڕ ئێمە عادەتەن هەندێک جار ستیرۆیدیش بەکارێنین یان زۆربەی جار توانین بڵێن لە حاڵەتە کتوپڕەکانە ئێمە ستیرۆید بەکارێنین هەتاوەکو فترەیەک و tapering ی بۆکەین وردە وردە کەمیەکەینەوە ستیرۆیدەکە کەمەکەینەوە دواتر هەندێک عیلاجی تر هەیە کە پێوتێ immunomodulator وەکو Imuran و ئەوانە لەسەر ئەوانە دایان ئەنێین. دکتۆر حەزەکەم پێشەوەی باسی چارەسەرەکان بکەین دواتر بە وردی بۆی باسی بکەین پێشەوە حەزەکەم پرسیاری بابەتی ئەو بکەم کە ئەم نەخۆشیە وەک خۆت باسەکرد نەخۆشیەکە سیستەمی بەرگری خۆت دروستیەکە و ئەو جۆرە نەخۆشیانش هەمیشە مەترسی ئەویان هەیە کە لە خێزانێکا هەبن یانی ئەگەر باوکەکە هەیبێ ڕەنگە لە مناڵەکەیا بەدی دروست ببێ بڵین چۆن ئەم بابەتە چۆنە بۆمان ڕوونکەرەوە کە ئەگەر کەسێک لە خێزانەکەیا هەبێ تا چەندێ مەترسی لەسەر ئەندامەکانی تری یەکەمی ئەو خێزانە هەیە؟ ببورە هۆکارەکانمان ئێمە تەواو نەکرد هۆکارە بنەڕەتیەکان ئەوەی کە باسمان کرد هۆکارە بنەڕەتیەکان هۆکاری بڵێن تێکچوونی سیستمی بەرگری لەش هۆکارە بۆ ماوەیەکان بەڵام باوک دایک خوشک و برا ئەگەر ئەمانە توش بن مەترسیەکی زۆرتر هەیە کە کە ئەندامەکانی تری خێزانەکە توش بن بەڵام 100% نییە لە 100% نییە بە تاکید. بەڵام مەترسیەکە زۆرترە بێت و یەکێکی تر لە هۆکارەکان تێکچوونی سیستمی هاوسەنگی microbiota یە. Microbiota چییە؟ بەکتریا تێکچوونی هاوسەنگی نێوان بەکتریا سوودبەخشەکان و بەکتریا زیان زیان بەخشەکانە لە ناو کۆڵۆنە لە ناو ڕیخۆڵەیە بەعام ئەمە وا ئەکات بەکتریا سوودبەخشەکان یعنی کە سیستمەکە کە سیستمی هاوسەنگەکە تێکچوو وا ئەکات کە سیستمی هەوکردنەکە خێراتر بێ و فراوانتر بێ و گەورەتر بێ بێتە هۆی ئەوەی کە ببێتە هۆی ئەوەی کە برین دروست بێ یا تەسک بوونەوە دروست بێ یا هەوکردنی تون و زۆر دروست بێ بەڵام هۆکارە سەرەکیەکە بریتە لە تێکچوونی سیستمی بەرگری لەش کە تێکچوونی سیستمی بەرگری لەش ڕوویە ئیتر تێکچوونی ئەتوانین بڵێ microbiota ش ڕووەیە تێکچوونی هاوسەنگی نێوان بەکتریا سوود بەخشەکان و بەکتریا زیان بەخشەکانیش ڕۆیە. بێگومان. دەست خۆش دکتۆر. دکتۆر لە قسەکانی خۆتەوە باست لە پەیوەندی کرد لە بەین لە نێوان ئەم نەخۆشیە و پێست ڕووی پێست و ئەمەوێ پێم بڵێ ئایا ئەم نەخۆشیە کاریگەری لەسەر بەشی تر دانێ جیا لە کۆئەندامی هەرس لێرەوە بتەوێ ئاماژەی پێ بدەیت؟ دەست خۆش بەڵێ بە تاکید ینی ئەم نەخۆشیە کاریگەری کاریگەری لەسەر بەشێکی زۆر لە ئۆرگانەکانی جەستە بەجێهێڵێ یەکێک لە کاریگەریەکان بریتە لە پێست ینی ئەبێتە هۆی برین لە پێستا جاری وایە برینی. برینی بە ئازار دروست دەکات یا بری هەندێک برین هەیە کە برینی زۆر قوڵن بەڵام برینی بە ئازار نین و هەوکردنی زۆرن ینی ئەم کە ئەم ئەم هەندێک لەم برینانە توانین بڵێن دەلالەتە لە چالاکی نەخۆشیەکە و هەندێکشیان دەلالەت نییە لە چالاکی نەخۆشیەکە و هەر بە درێژایی سیستمی تێکچوونی سیستمی بەرگری لەش لەگەڵ کرۆنسەکەی هەر ینی هەر هەیە بڵێن وەکو تێکچوونی سیستمی بەرگری لەش ئەوەش واکا کە هەوکردنەکان لە پێست و و لە چاو چاویش یەکێکە لەو ئۆرگانانەی تر کە ئەتوانین بڵێن هەندێک نەخۆش کە هەوکردنیان بۆ دروست دەبێت لە چاویانە و لە سیستمی مەفاسیل سیستمی بڵێن جومگە و ئەوانەیە جومگەی قاچ و جومگەی پشت و ئەوانە ئەتوانین بڵێن جومگە بڵێن فەقەراتەکانی پشت هەوکردن ڕوایە لە ئەتوانین بڵێن لەو لەو شوێنانەیە بە بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێن لەو سیستمانەیە زۆر کاریگەری هەیە کرۆن. دەست خۆش بێ دکتۆر با ئینجا باسی چارەسەرەکان بکەین چارەسەرە جیاوازەکانی بەس ببورە وەڵام من پێش چارەسەریەکان من ویستم شتێک وەبیری هاوڵاتیانی خۆشەویست بێنمەوە مەوزوعی بەکارهێنانی ئەنتیبایۆتیکی زۆر طبعا ئەنتیبایۆتیکی زۆر لەم ڕۆژگاری ئێمەیە بووە بە بەداخەوە بووە بە ئەتوانین بڵێ وەکو وەکو نقڵێکی زۆر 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 ینی زۆر باوە بەکارێنێ هەر هەوکردنێکی ئاسایی viral التیاباتێکی ئینفلۆنزای ئاسایی ئەتوانین بڵێن ئەنتیبایۆتیک بەکارێنێ ئەنتیبایۆتیک بەکارهێنانی زۆری ئەنتیبایۆتیک بینراوە یەکێکە لە هۆکارە مەترسیدارەکان بۆ تووشبوون بە نەخۆشەکانی نەخۆشەکانی هەوکردنی درێژخایەنی کۆڵۆن و لەناویانە کرۆنس. دەست خۆش بێ خاڵێکی جوانە. و هەندێک جاریش ببورە هەندێک جاریش هەندێک نەخۆشی کە هەیە بە تایبەتی نەخۆشی سیلی کۆئەندامی هەرس بە تایبەتی سیلی ڕیخۆڵە باریکە هەندێک جار ئەتوانین بڵێن نیشانەکانی وەکو نیشانەکانی کرۆنس و بەو شێوازە خۆی نیشانەیە. دەست خۆش. کەواتە با ئێستا باسی چارەسەرەکانی بکەین. هەم چارەسەری دەرمانی و هەم پێش مەبلە چ کاتێک سەرەکێشەی بۆی کە پێویستی بە نەشتەرگەری بێ. بەڵێ. چارەسەرە دەرمانیەکان بریتین لە چارەسەری حەب وەکو ئەوەی کە باسمان کرد حەبی mesalazine ئەمە حەبێکە ئەتوانین بڵێن ئەگەر کرۆنس بگرێت ئەتوانین ئەم حەبە بەکاربێنین. باشە چۆن کارەکان ئەمە مجموعە دەرمانی 5 alpha salicylic acid یان پێڵێن ئەمە ینی ئەمە ئەمە هەوکردنی هەوکردنی بڵێن ئەو شوێنەی کە تووشی هەوکردن بووە هەوکردنەکان هێواشەکاتەوە وردە وردە بەرەو healing ی ئەبا بەرەو ساڕێژبوونی ئەبا و هەوکردنە و ئەمە لە بە شێوەیەکی گشتی توانین بڵێن وەکو maintenance وەکو بە شێوەیەکی عام نەخۆشەکەی تر پێویستە وەکو چۆن لەسەر عیلاجی یا چارەسەری زەخت و شەکرە بێ ئاوا ئەبێ بەردەوام لەسەر و عیلاجە بێ ئەگەر کۆڵۆنی گرتبێ لە بیدایەتا ئەگەر حاڵەتی زۆر تونی هەبێ بڵێن لە حاڵەتی کتوپڕ و توندا ئێمە دەرمانی ستیرۆید بەکارێنین پریدنیزۆلۆن یا methylprednisolone بەکاری ئێنین و دواتر tapering بۆ tapering ێکی ڕێکوپێکی بۆکەین بۆی لەسەر غودەدی سەر گورچیلەی نەکەوێ و تووشی دابەزینی مەعدەنەکان و دابەزینی شەکرە و بێگومان ئەوانە نەبێت و دواتر کە حاڵەتی کتوپڕی تێپەڕان ئەگەینە ئەوەی کە هەندێک حاڵەت هەیە کە وەڵامی ینی ئەتوانین بڵێن نەخۆشەکە وەڵامی نییە وەڵامی نییە بە عیلاجی ئاسایی حەب یان دەرزی. یانی هەرچەنە دەرمان نییە دۆخی باشتر نابێ. هەر دۆخی نەخۆشەکە چارەخوازەکە باشتر نابێ و خراپترە بێ، ئازاری زۆرترە بێ، وردە وردە تەسک بوونەوەی تەسک بوونەوەی شوێنی برینەکەی زیاد دەکا، وردە وردە وای لێت یانی ئەگەر ئەگەر بە زووی چارەسەر وەرنەگرێت یان چارەسەرەکەی بۆ نەگۆڕرێ لەوانەیە ڕیخۆڵەی بگیرێ لەبەرو لەم حاڵەتەیە چارەسەرەکە ئەگۆڕێ بە چارەسەری بایۆلۆجی بایۆلۆجی چارەسەر چارەسەری بایۆلۆجی چارەسەری بایۆلۆجیش ئەوەی کە هەیە ئێمە خۆشبەختانە ئێستا لە کوردستانە هەمانە و لە شار لە شارەکانی کوردستانە بە تایبەتی لە شارە گەورەکانە هەمانە و مانگانە نەخۆش عیلاجی پێویست وەرەگرێ چارەسەری پێویست وەرەگرێ و نەخۆشیەکەی بەرەو کۆنترۆڵ بوون ئەڕوا. خۆشبەختانە دکتۆر دەست خۆش بێ بەداخەوە کاتەکەمان کۆتایی هات حەزمە گەر زیاتر گفتوگۆ لەسەر باسەکە بکەین زۆر زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لەگەڵمانا بووی گەورەت کردین سپاس بۆ سەرچاوم ئەگەر یەک یەک خاڵی ئەگەر بە کورتیش ئەگەر بە کورتی بێ سپاست دەکەم بێ دەربارەی ئەوانەی کە پێویستیان بە عەمەلیاتە یان نەشتەرگەریە بە شێوەیەکی گشتی گەر کورتی بکەینەوە ئەوانن کە تووشی گیرانی ڕیخۆڵا بن ئەوان کە تووشی کونبوونی ڕیخۆڵا بن یا ئەوانەی کە تووشی نەزیڤە بن یا ئەوانەی کە تووشی ماکەکانی وەکو دروستبوونی کەناڵی ناسروشتیە بن لە نێوانی کۆئەندامی هەرس و ئۆرگانەکانی تر ئەوانەی کە تووشی خوراج و بڵین. دومەڵە بن. ئەمانە بە شێوەیەکی گشتی توانین بڵێن عەمەلیاتیانەوە و چارەسەری نەشتەرگەریانەوە. حەزت کرد باس بکەی و هەروەها هیوادارم کەس پێویستی بە نەشتەرگەری نەبێ بێگومان هیوادارم دۆخی هەموو کەسێ باش و هەموو لا تەندروست باش بن. بابەتی ئەمڕۆمان بەم شێوەیە کۆتایی هات. هیوادارم تا بابەتی تر تەندروست باش بن و بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ بێ. دووبارە سوپاس بۆ دکتۆر زۆر بەخێر بێیت هەر بژیت ئازیزانم هیوادارم سوودتان وەرگرتبێ هەردەم تەندروست بن خواتان لەگەڵ.